بە دروشمی منداڵان چرای ژیانن، فێستیڤاڵی باخچەکانی منداڵانی خوێندنی کوردی دەستی پێکرد. 25 باخچەی منداڵ لە فستیڤاڵەکەدا بەشداریان کردووە. لێرەدا منداڵان بە سەما و هەڵپەڕکێ و گۆرانی، سەرنجی ئامادەبووان بۆ لای خۆیان ڕادەکێشن و دەیانگەڕێننەوە بۆ نێو دنیای پڕ بەرائەت و وەبیرهێنانەوەی سەردەمی منداڵییان. لە پاش ساڵ و نیوێ دابڕان لە بەر کەرەنتینە باخچەکان دەوامیان نەبوو، ئێستا جارێ تر دەستمان کرد بە کار و چالاکییەکانمان بە پێی ڕێنمایەکانی خوێندنی کوردی کە ڤیستیڤاڵ ئەنجام بدەین بە بۆنەی نەورۆز و یادی ڕاپەڕینی کەرکووک و بەهارەوە. پێمان باش بوو هەموو کۆبینەوە بەیەکەوە ئەم ڤیستیڤاڵە ئەنجام بدەین. ئەوەش بۆ دووبارە چالاکبوونەوەی مامۆستایان و منداڵەکان و زیندووکردنەوەی کەلوپوری کوردەواری. بۆ ناساندنی کلتوری کۆنی کوردەواری، مامۆستایان و سەرپەرشتیارانی باخچەکان بە خواردن و کەرەستەی کۆن بەشداریان لە فێستیڤاڵەکەدا کردووە و مەبەستیانە کلتوری باو و باپیرانیان بە منداڵەکان بناسێنن. هەموو ساڵێ ئەم ڤیستیڤاڵە ئەکەین لە هەر کاتە هەر جارە لە باخچەیەک، ئەمساڵ لە باخچەی بەهار پێشکەشمان کرد، مناڵەکانمان بەشداریان کرد لەم ڤیستیڤاڵە، زۆر پێ خۆشحاڵ بووین بۆ ئەوەی کە مناڵەکانمان توانا و لێهاتوویان دەربخەین. بەشداریمان بە چالاکی کەلتووری کوردەواری کرد، ویستمان مناڵە چاوگەشەکان ئاشناکەینەوە بە کەلتووری باو باپیرمان. و هەروەها بەشداریمان کرد بە خەنەبەندان، بەشداریمان کرد بە کاری دەستی و کاری کەلەپووری. لە باخچەی بەهاری منداڵانم حەزم لێ زۆر دڵخۆشم کە لەم فیستیڤاڵە بووم. لەگەڵ هاوڕێکانم بە گۆرانی کوردستان بەشدار بووین زۆر دڵخۆش بووم لە باخچەی مناڵانی ژیلە. ساڵانە بەشی باخچەکانی خوێندنی کوردی لە پەروەردەی کەرکووک بە بۆنەی هاتنی وەرزی بەهار و یادەکانی نەورۆز و ڕاپەڕین فێستیڤاڵی هونەری ساز دەکات و تێیدا چەندین چالاکی جۆراوجۆر پێشکەش دەکات بە ئامانجی بەگەڕخستنی بەهرە و توانای منداڵان. هەوار فارس، کەناڵی کەرکووک.